گەڕاینەوە لاتان لە وانەیەکی تری سیستەمی ژمارەکانە کە لەم وانەیە باسی گۆڕینی ژمارەیەکی ئۆکتاڵەکەی بۆ دیسیمە، بەڵام ئەمجاریان پوینتی لەگەڵ ئەکرێت. وتمان سەرەتا ژمارەیەکی ئۆکتاڵ کە بیگۆڕین بۆ دیسیمەڵ ئەیکەینەوە بە باینەری، ئەویش بە خێرایی لە نەخشەکەی ئەوە یەکدین ژمارەیە دەکاتە 0-1 پێنجیش ئەکاتە 1-0 یەک پوینتەکە دانینەوە، ژمارە دووەرەگری نەکاتە 0-1-0 نانووسینەوە، ژمارە 0-ش 3-0 لای ڕاستەوەی بۆیە ناینووسین بەم شێوە. ئێستا ئێمە خوێندوومانە کە چۆن ژمارەیەکی باینەری بگۆڕین بۆ دیسیمەڵ. پوینتیشی لەگەڵا پێ باس کراوە پێشووتر، ئەگەر تێنەگەشتووی یا نازانی چۆنە کرێت سەیری ئەوانەی پێشومان بکە کە لە پێشەموانانەوەیە بە جوانی باسمان کردووە هەموو. سەرەتا ئەمە 1-2-4-8 دووەکە ناخوێنینەوە، ئەمە شەکاتە 3-5-8ش کاتە 13 پوینتەکە دانینەوە. لە دوای پوینتەکەەوە ئاگادار بن لێرەیە وتمان تاوەکو ڕایەکێک دانی لە ژێرەوە لە یەکەوە دەست پێ ناکەین، لە دووە دەست پێکەین چەند ژمارەمان هەیە ئەمەنە ئەڕۆین. دوو ژمارەمان هەیە بۆیە دوو کۆی خۆیەکەینەوە ئەکاتە 4، یەک لەسەر دوو ئەکاتە 0.5 و یەک لەسەر چواریش ئەکاتە 0.5 کاتە 0.5 کۆکردنەوەی 0.25. من حاسی بەم لانیەوە خۆتان بە حاسی بە بیکەن و حەلی ئەم نمونەیە لە دوای پوینتەکەوە ئەنووسکرێت و تەواو. ئێمە زۆر لەسەر ئەم بابەتە ناڕۆین چکە پێشتر باسمان کردووە کە چۆن باینەریە گۆڕین بۆ دیسیمەڵ بە پوینتیشەوە باسمان کردووە، گەر تۆ چاک تێناگێتوانی بگەڕێتەوە بۆ وانەی پێش. ئەمە شوانەی ئەمڕۆمان هەتاوانەیەکی تر بەخواتان دەسپێرم.